دانشتنی انجمنەکە بۆ ڕۆژی سێشەمەی داهاتوو دواخرا چاودێرانی سیاسی و ڕۆژنامەنووسانی کەرکووک ئاماژە بۆ دەکەن کە دەبێت کورد لە بەغدا یەکدەنگ بێت و کارکردن بۆ مەرامی شەخسی و حزبی لە هیچ کەس و لایەنێک قبوڵ نەکرێت. هاوکات ئەوەش دووپات دەکەنەوە کە بەشێکی حزب و لایەنەکان دەیانەوێت ئەو ململانەی لە کاتی بانگەشەی هەڵبژاردنی پەرلەمانی کوردستانە پەیڕەویان دەکرد بیگوازنەوە بۆ ناوچە داپرێنراوەکان بە گشتی و کەرکووک بە تایبەتی. هەڵوێستی چەند کەس و لایەنێکی کوردی لە ئەنجومەنی نوێنەرانی عێراق لەبارەی هەڵبژاردنەکانی کەرکووک و یەکگرتنەوەی مەرامەکانیان لەگەڵ فراکسیۆنەکانی تورکمانی و عەرەبی و هاوڕاییان دشت بە خواستی هاوڵاتیانی کەرکووک و گەلی کورد بە گشتی کەرکووچیەکانی تووشی شۆك کردووە. چاودێران و ڕۆژنامەنووسانی کەرکووکوە خۆیان ئەڵێن هەردەم چاوەڕوان بن کورد لە بەغدا یەکڕیز و یەکدەنگ بن و بەرژەوەندی تایبەتی و کارکردن بۆ حزب هەرگیز لە کەرکووک قبوڵ ناکرێت. دیارە ئەم دانیشتنی پەرلەمان لەم ڕۆژانەدا لە بەغدا کرا زیاتر لەسەر مەسەلەی هەڵبژاردنی کەرکووک بوو و من پێم سێرە هەندێ برادەری لایەنەکان مزایەداکەن بە سەرێکێتی نیشتمانی کورسانە لە بەغدا. مزایەدەکەی وان وای لێ هاتووە بەرژەوەندی حزبیەکانە خەنە سەر بەرژەوەندی نەتەوەییەوە. ئێمە و خەڵکی کەرکووک ئەو شتانەیەوان ڕەفز دەکەینەوە. بەتایبەتی باسی ئەوەیان کردووە کە لە کەرکووک کوردەکان تەجاوزیان کردووە. شتانە ئێمە وەکو کورد لەم شارە تەجاوز نەکراوە ئەوەی کە ناوێنن تەجاوز چونکە مەما خاکی بابا پیرانی خۆمان بوونە. نوێنەری ئەو حزبانیش کە لە بەغا لەگەڵ نوێنەرەکانی ئێمانە ئێمەیان دەنجیان دەرەچێ باشتر وایە لە بەرژەوەندی ملەتە کار بکەن نەک بۆ بەرژەوەندی حزبی خۆیان. هەندێ لایەنی کوردی نایانەی هەڵبژاردنەکە بکرێ لەو ئاراستەیەوە تاکە ڕەنگە پێگەی جەماوەری ئەو لایەنانە لە کەرکووک لاواز بێ و بەداخەوە ئێمە پێشتریش لە موسڵ ئەو تەجروبەمان دینی گە گوتاری سیاسی کورد یەک گوتار نییە. بۆیە مەترسیەکە یەکە و نایەنێ ئەو لایەنەی کە هەژمونی سیاسی فراوانتر لە شارەکەیە دەست بگرێ بەسەر ئەنجومەنەکە کە ئەمە مافێکی استحقاقێکی خۆیەتی کە ئەگەر چەند کورسیەک بێنەوە زۆرینی ئەو ئەنجومەنە پێگەن. بۆیە بابەتەکان لەو تێڕوانینەوەیە سەرکردایەتی و گەلی کوردیش دەیەوێت بە یاسا و بە پشتیوانی دەستور هەڵەکانی مێژوو ڕاست بکرێتەوە و کەرکووک بگەڕێنرێتەوە سەر هەرێمی کوردستان. بەڵام لە دوایین پێشاددا و چەند لایەنێکی کوردی لە ترسی دەرکەوتنی پێگەی جەماوەریان هەرچۆنێک بێت دەیانەوێت بەرژەوەندی باڵاکانی کورد بکەنە قوربانی بەرژەوەندی خۆیان و وەک چاودێران و ڕۆژنامەنووسان ئاماژەیان بۆ کرد. هەر لەو بارەی ئەندامێکی ئەنجومەنی پارێزگای کەرکووک ئاماژە بەوە دەکات بەشێک لە ئەندامانی ئەنجومەنی پارێزگای کەرکووک سوورن لەسەر ئەنجامدانی هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک تاکو لەو ڕێگەیەوە زیاتر خزمەتی هاوڵاتیان بکرێت. ئێمە دیارە وەک پۆلیس سیبرایەتی ئەنجومەنی پارێزگای کەرکووک هەڵوێستمان زۆر ڕوون و ئاشکرایە و بەتایبەتی وەکو یەکێتی نیشتیمانی کوردستان کە بمانەوێت هەڵبژاردن لە شاری کەرکووک ئەنجام بدرێەوە. پێشم وایە ئەو وەزعی کە دوێنێ بە بەرچاوی خەڵکەوە لە پەرلەمانی عێراق و هەڵوێستی نوێنەرانی خۆمان زۆر ئاشکرا و ڕوونەبوو مەسەلەی هەڵبژاردن و کوردستانیەتی شاری کەرکووک. ئەمە مەسەلەیەکە یەکلا بۆتەوە. ئەمێنێت مەسەلەی لە داهاتووە چی بکرێ. ئێوە خۆتان ئاگادارن هەڵوێستی ئەنجومەن کە سکاڵا کراوە لە دادگای فێدراڵی عێراق و دادگای فێدراڵی عێراق ش بڕیاری هەڵوەشاننەوەی ئەو بەرگەیەی داوە کە بە شێوەیەکی نایاسایە تا ئێستا هەڵبژاردن ئەنجام نەدراوە. ئێوە ڕێیمان لەگەڵ ئەوەیە کە هەڵبژاردن ئەنجام بدرێ بە ئاشکرا لەم شارەوە دەبێژ بکرێ و نوێنەرانی ئێمە فەرموو ئەبینن چەند بە ئاشکرا و زەق داکۆکی لە مافی دانیشتوانی شاری کەرکووک دەکەن بەرەوەی ئەم پێشێلکردنی یاسایە و چاوەڕوانین ئێمە ئەنجومەنی نوێنەران بگاتە بڕیاری کۆتایی و ئەخیر بۆ ئەوەی هەم هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەران عێراق ئەنجام بدرێ لە کاتی خۆی و هەم ئەنجومەنی پارێزگای کەرکووک جگەلەوەی کە ئێستا پابندین ئێمە بەو بڕگە یاسایی کە لەلایەن مەحکەمەی فدرالی عێراقەوە بڕیاری هەڵوەشاننەوەی داوە کە واتە ئەگەر نەکرێت سەر پێچێکی گەورەی یاسایی و ئێمە بەردەوام فشاری گەورە بخەینە سەر لایەنە سیاسیەکانی تر کە ئێمە بە مزایەدەی سیاسی یاخود بە ئەجەندای سیاسی کۆمەڵی قەید و شەرت بخەنە سەر گرفتەکانی شاری کەرکووک. بەوتەی چاودێران و ڕۆژنامەنووسان بەشێک لە حزب و لایەنەکانی هەرێمی کوردستان لە ڕێگەی ئەندامانی ئەنجومەنی نوێنەران و ڕاگەیاندنەکانیانەوە دەیانەوێت هەمان ئەو ململانەی لە کاتی بانگەشەی هەڵبژاردنەکاندا بەرامبەر یەکتر پەیڕەویان دەکرێت بگوازنەوە ناوچە دابڕێنراوەکان بە گشتی و کەرکووک بەتایبەتی. لەگەڵ ئەوەی خەبات و قوربانیدانی گەلی کورد و تەنانەت مێژوو سەلماندویەتی کەرکووک شارێکی کوردستانیە و سیاسەتە شۆڤێنیەکانی ڕابرد و هۆکاری دابڕاندنی بوونا، بۆیە کەرکووچەکان یەکگوتاری و یەکهەڵوێستی کوردستانیان لە بەرامبەر ئیدارە و دانیشتوانی کەرکووک بە پێویستە زانن و ئاماژە بۆ واکەن. گواستنەوەی ئەو ململانی و سیاسەتەی بەشێک لە حزبەکان لە شارەکانی هەرێمی کوردستان پەیڕەویان دەکرد لە کەرکووک سەرکەوتوو نابێت و زیانی نەتەوەیی لێ دەکەوێتەوە.
دریا کامران کانال یاسمانی کرکوک پارزان بو قسکرنی زیاتر لسرم بابتا شوان داودی چاودیری سیاسی لاستودیو آمده کاکشوانم کاتت باش باشتر زور سفاس کنو برای برستان